باس لە نەخۆشی شەکرە ئەکەین و باس لە شێوازە دروستەکەی ژیانکردنی ئەو کەسانە ئەکەین کە تووشی نەخۆشی شەکرە بوون و هەروە ئەو هەڵە باوانەی کە لە ژیانکردنیاندا ئەنجامی دەدەن و سەبارەت بەوەش ئەو دەرمانانە کە پێویستە لە چ کاتێکدا بخورێت و شێوازی بەکارهێنانی دەرمانەکان بۆ ئەو کەسانەی کە تووشی نەخۆشی شەکرە بوون. با میوانداری زۆر بەڕێز دکتۆرە دێرین ئەحمەد، دکتۆرە لە شێوازی ژیانی نەخۆشانی شەکرە. دکتۆرە سڵاو لێ بێت و بەخێر بێیت. سڵاو لە ئێوەش و بەیانی ئێوەش باش، بەیانی ئێوە و بینەرانی کوردساتیش باش. با سەرەتا لەو پرسیارەوە دەست پێ بکەین بزانین نەخۆشی شەکرە چییە؟ بەڵێ هۆی نەخۆشی شەکرە نەخۆشیێکی درێژخایەنە، نەخۆشیێکی نەگوازراوەیە، چونکە زۆر خەڵک زۆربەی خەڵک بەوە ینی تێگەشتە بۆ نمە سوتفە برینێکی یا شتێکی هەبێ ئەترسێ لەوەی کە بگوازرێتەوە لە کەسێکەوە بۆ کەسێکی تر، بە ینی لە پۆلێنکردنە بە نەخۆشیە نەگوازراوەکان تێ هەژمارد کراوە. ینی نەخۆشیێکی درێژخایەنە بەوەی کە تێکچوونی هۆرمۆنی ئینسۆلینە لە جسمی کەسەکە، هەر کاتی هۆرمۆنی ئینسۆلین بە تەواوەتی ئیشی نەکرد ئەبێتە هۆی ئەوەی کە ئەو کەسە ڕێژەی شەکرەی بەرز ببێتەوە. تەبعەن ئەمەش چەند جۆرێکی هەیە و هۆکارەکانیشی زۆرە و کە زۆر جاریش باس کراوە، جۆری یەکی هەیە، جۆری دووی هەیە، جۆری زۆر جۆرەکانی زۆرە، جۆری سێش ئەوەیە کە لە فەترەی دووگیانە تووشی توشبوانی ئەو کەسانە ئەبێ کە حەملیان هەیە. باشە بێینە سەر شێوازی ژیان کردنی ئەو کەسانەی تووشی نەخۆشی شەکرە ئەبن، پێش ئەوە تا چەند گرنگە ئێمە پەیوەست بین بە lifestyle ی ژیانی خۆمانەوە لە ڕووی ئەوەی کە خواردنمان چییە، بۆ نموونە وەرزش کردنمان چۆنە، شێوازی مامەڵە کردنمان لەگەڵ ئەو پێداویستیانەی کە پێویستە ڕۆژانە ئێمە بەکاری بێنین ئەبێ چۆن بێت؟ کە بەڕێزتان خۆتان دکتۆراکەتان لەو بوارە هێناوە. بەڵێ خۆی شێوازی ژیان بۆ هەموو کەسێک گرنگە نەک تووشبووانی نەخۆشی شەکرە. بەڵام بۆ تووشبووانی ئەو کەسانەی کە نەک نەخۆشی شەکرەیانە، بەعام نەخۆشیە درێژخایەنەکان، پێویستە شێوازی ژیانیان بگۆڕدرێ لە ڕووی خۆراکەوە، یانی دانانی پلان بۆ ژەمە خۆراکیەکان، خۆراکێکی تەندروست، خۆراک پێک دێ لە چی؟ بۆ نمونە پڕۆتینمان هەیە، کاربۆهیدرەیتمان هەیە، چەوریمان هەیە، ڕیشاڵەکانمان هەیە، ڤیتامین و کانزاکانمان هەیە. ئەم خواردنانە چۆن ئەتوانێ کەسێکی توشبوو بە نەخۆشی شەکرە بیخوا؟ بۆ نمونە من کەسێکم توشی نەخۆشی شەکرە بووم، کەس هاوڵاتیەکی تریش نەخۆشی شەکرەی هەیە، ئەو خۆراکەی کە بۆ من دائەنرێت ئەو بەرنامە خۆراکیە لەوانەیە من شەکرەم بۆ نمونە 250 بێ هی ئەویش 250 بێ، ئەو بەرنامە خۆراکیەی بۆ من دائەنرێ و بۆ ئەویش دائەنرێ کە هەمان ڕێژەی شەکرەمان هەیە جیاوازە، چونکە خۆت دەزانی بەپێی تەمەنەکەیە، بەپێی قەڵەوی و زەعیفی کەسەکەیە و بەپێی ڕێژەی کۆنترۆڵکردنی نەخۆشیەکەیە و بەپێی لایەنی دەروونی و باری بۆنمونە ئابووری و کۆمەڵایەتی کەسەکەیە، ئەمانە هەمووی یعنی ئەبێ بەرچاو بگیرێ بۆ نەخۆشەکە. بۆ نمونە ئێمە کاربۆهیدرەیتمان هەیە کە لە نیشاستە پێکهاتووە، لە شەکرەکان پێکهاتووە، لە سلیلۆز مادە ڕیشاڵیەکان پێکهاتووە. پێویستە ئێمە ڕۆژانە بەلایەنی کەمەوە 55% بۆ 60ی ڕێژەی خواردنەکانمان کاربۆهیدرەیت بێت کە بریتیە بۆ نمونە لە نان و برنج و ئیتر لە ئەو پەتاتە و ئەم شتانەی کە هەیە، بەڵام ئەبێ ئەمەش توشبوانی نەخۆشی شەکرە لە کەسێکی ئاسایی کەمتر بخۆن، چونکە کاربۆهیدرەیت نیشاستەی لەبەرەوەی نیشاستەی تیایە لەبەرەوەی شەکریشی تیایە بە ئاسانی بە تایبەتی نان و برنج و ئەوانەی ئیشی هەویر زوو شەکرە بەرزەکەنەوە، بۆ نمونە ئەو شەکرانەی کە لە ناو بیپسی و لە مرەبا و لە کۆمەڵێ ئیشە هەویرەکانایە بە ڕێژەیەکی زۆر شەکر بەرزەکەنەوە. مەبەستت چییە لەوەی کە ئەبێ خواردن کەم کاتەوە؟ خواردن بە گشتی کەم کاتەوە یاخود ئەو جۆرانەی خواردن کە زیانی هەیە بۆ ئەو نەخۆشیەی ئەو ئەوە کەم کاتەوە؟ بۆ نمونە حەزی لە نانە، نانی سپی نەخوا، نانی بۆر بخوا، نانێک بخوا ئەو ئاردەی کە کەپەکی تیایە، نانیش بۆ نمونە یا ئەوەی بە شۆفان دروست دەکرێت هەیە ئەڵێ من نانم پێ تەرک ناکرێت، بەڵام ئەم ئاردە سپیە یەکێکە لەوانەی کە بەرزبوونەوەی ئاستی شەکرە. ئێمە خواردنەکان چۆنە وەکو ترافیک وایە، بۆ نمونە سەوزەکە کۆمەڵێ خواردنە کە بە سەوز پۆلێن کراوە ئەتوانی تۆ یانی بە freely بیخۆی یانی بە حوڕیەتی خۆت بیخۆی. بەشێکیان زەردە ئەتوانی بیخۆیت ئەتوانی نەیخۆیت، بەڵام سوورەکە خەتەرە یانی ڕێژەی بەرزبوونەوەی ئاستی شەکری لەوانەیە شەکری کەم بێ بەڵام سورعەتی بەرزبوونەوەی شەکرەی زۆر وەکو شەکرێکی سادە کە ئەیکەیتە چاوە ئەوە ئەتوانی بە ئاسانە. باشترینەکانمان پێ بڵێی لە نمونەی سەوز و پرتەقاڵی و سوورەکە؟ باشترینەکان بۆ نمونە ئەمانە بۆ کەسانی کە شەکرەیان هەیە. ئەوانەی کە سەیرەکەی لەم دانەوێڵەکانە سەیرەکەی ئەوانەی گەنم وەکو پێم وتی. ئاردی جۆ، هەرچەنە ئەمانە شەکرە بەرزەکەنەوە، بەڵام لەبەری ڕیشاڵیان زیاترە هێواشتر شەکرە بەرزەکەنەوە. حەتە بۆ نمونە لە میوەکانە، هەنێ میوە ئەتوانی بیخۆی هەنێ میوە ئەتوانی سەر شووتی یەکێکە لەوانەی شووتی، کاڵەک، ترێ، هەنجیر، ئاستی شەکرە زۆر بەرزەکاتەوە، بەڵام نەخۆشەکە حەزی لێیەتی. ئێمە پێی ئەڵێن بیخۆ، بەڵام بە شێوازێکی یانی کەمتر لە ئەوەی کە حەزی لێ بێ. بۆ نمونە نەخۆشمان هەیە جاری وا هەبووە سەیرەکەین شەکرەکەی زۆر زۆر بەرز بووە، بە تایبەت لە وەڵا من کیلۆیە ترێم خواردووە حەزم لێی بووە زۆر زۆر سورعەتی شەکرە ئەوە بەرز ئەکاتەوە بۆ نمونە یەک بۆڵ ترێ چەنە کالۆری تیایە ئەمانە هەمووی زیاتر پەیوەندی هەیە بە ئیختیساسی خۆراکەوە. پرۆتین بۆ نمونە ئێمە ئەتوانین پرۆتین پرۆتینی گیانەوەریمان هەیە پرۆتینی ڕۆکیمان هەیە دوای ئەوە چەوریمان هەیە چەوری گیان زبە تایبەتی زەیتەکان ئەوانە چۆن بەکاری بێنێ نەخۆش ئەبێ پسپۆرێکی خۆراک ئەم خواردنانی بۆ دابین بکات بۆ نمونە بەپێی ئەو یانی وەکو وتم بە پێی کێشی نەخۆشەکە بە پێی ڕێژەی کۆنترۆڵکردنی شەکرەی نەخۆشەکە چونکە خواردن پێویستە نەخۆش هەموو خواردنێک وا بۆی باڵانسێک دروست بکات بۆ ڕاگرتنی ڕێژەی شەکرە ناکرێ بۆ نمونە من هەر میوە بخۆم ناکرێ هەر کاربۆهیدرەیت بخۆم ناکرێ هەر بۆ نمونە ئەو شتانە بخۆم کە بڵێم ئیتر چونکە کاربۆهیدرێتیش پێویستە بۆ باڵانسی ڕێژەی شەکرە ئەمە یەکێک لەو فەقرانەی کە بۆ گۆڕینی شێوازی ژیان گرنگە دانانی پلانێکی تەندروست بۆ ژەمە خۆراکیەکان بۆ ئەوەی بتوانین بە تەواوەتی ڕێژەی شەکرەی خۆمان کۆنتڕۆڵ بکەین. فەقەرەیەکی دووەم وەرزش کردنە کە زۆر زۆر گرنگە. هەموومان پێویستمان بە وەرزشە. یانی زۆر کەس ئەڵێ من ئیمکانەتی ئەوەم نیە بچمە قاعەیەک. پێویست ناکات یانی تۆ بچیتە قاعەیەک. ڕۆژی نیو سەعات بە پێ بڕۆ. پەنکریاست چالاکە بۆ ڕشتنی ئینسۆلین. ئێمە هەموومان ئەزانین پەنکریاس یەکێکە لەو بەشەی کە لە سێ بەشی گرنگ پێک هاتووە، ئەلفا و دێتا و بۆ نمونە گاما. یەکێک ئەو خانانەی کە بەرپرسن لە ڕشتنی ئینسۆلین ئەبێت چالاک بێ بۆ وەرزش یەکێک لەوانەی کە پێی چالاک ئەبێت بەدەر لەوەی کە خواردنێکی تەندروست بخۆی وەرزش کردنە. ڕۆژی نیو سەعات دەتوانی بە پێ بڕۆی لە هەفتەیەکا توانی 150 دەقە بڕۆی بەس ئەو ڕۆیشتنە نا سە نەخۆشمان هەیە ئەڵێ من زۆر زۆر هیلاکم دایمەی خوا لە ماڵەوە مەشغوڵم لە بەس لە کوێ لە چوارچێوەی مەتبەخەکەیە نا ئەو ڕۆیشتنەی کە تۆزێ سورعەتی دڵت و عارەقیش بکەیتەوە بۆی بتوانی وزەکە وزەکە سەرف بکەی وەرزش کردن زۆر گرنگە ئێمە هەموومان ئەزانین ئەتوانین ڕێژەی کۆڵسترۆڵەکانی پێ ڕێک بخەینەوە ڕێژە کۆڵسترۆڵە سوودبەخشەکان کە HDL ە و کۆڵسترۆڵە زیانبەخشەکانی پێ دابەزێنین، سوودبەخشەکانی پێ بەرزکەینەوە، ئیتر ئەوانی تریش triglyceride و کۆڵسترۆڵی خوێن و ئەوانە ئەتوانین پێی دابەزێنین. و لە ڕووی دەروونیشەوە و لە ڕووی خەویشەوە تووشبووانی نەخۆشی شەکرە تەبعەن پێویستیان بە خەوێکی ئارامە بۆی بتوانێت هۆرمۆنەکە بە شێوەیەکی چالاک بڕێژرێت. بەڵام باسێکی ئەو ڕۆشتنەش بکەین ئەبێت تەندروست بێت. بۆچی؟ لەوانەیە ئێستا بینەرەکانیشمان ئەم پرسیارانە بێ. تۆ ڕاستە لەوانەیە زۆر کەسمان لە خێزانی خۆمانا بەرمان کەوتبێ ئەڵێ من لە بەیانیەوە لە بازاڕم یاخود لەو دایرە بۆ دایرە بە پێ ڕۆشتووم ئەگەر خانمان بن لەوانەیە پێڵاوێکی بەرزیان لە بەرا بێ ئەمە لەوانەیە سوودەکەی ئەوەنە نەبێت لەوەی کە زیانی پێگات یاخود پیاوان بێت ئەوانیش پێڵاوی قۆنەرەیەک لە پیا بێ کە بنیکەی ڕەقە و تەندروست نییە چەند گرنگە ئێمە بە شێوازێکی جلوبەرگێکی تەندروستەوە ئەم ڕۆشتنە ئەنجام بەین. ئێ تەبعەن ئێستا تۆ بۆ نمونە ئێستا من پێڵاوێکم لە پیایە و هەر بۆ ڕۆیشتن نابێ ئەبێ کالەیەک جلێکی مریحت لەبەرا بێ عادەتەن خۆی تووشبووانی نەخۆشی شەکرە نەک هەموو نەخۆشیە درێژخانەکان بە تایبەتی تووشبووانی نەخۆشی شەکرە لەبەرئەوەی سوڕی خوێنیان لاوازە بێت هەتا من لەو وڵاتانەی دەرەوە بینیومە کە پێڵاوی تایبەتیان هەیە بۆیان دروست دەکرێت یعنی لە حەجمی قاچی خۆیان گەورەترە بۆیان دروست دەکرێت مریحە طبی بێ نابێت تۆ بە جلێکی وەرزشی مریحەوە تۆ توانی وەرزش بکەیت ئەبێ بیئەکەت تۆزێ باش بێت لە ڕووی دەروونیشەوە وەرزش هەر گرنگە و کاریگەری هەیە چونکە وەرزش یەکێکە لەوەی کە زۆر بە ئاسانی ئەتوانرێت ئینسۆلین بڕێژرێت چالاکی بکە. ئەمانە هەمووی لە ئنجا ئەو کەسانەی کە وەرزش ئەکەن بە تایبەتی بۆ توشبوانی نەخۆشی شەکرە پێویستە پێش وەرزش کردن و دوای وەرزش کردن پشکنینی شەکرە بۆ خۆیان بکەن بۆ نمونە سەیرەکەی هەنێ کەیسمان هەیە جۆری یەکەمی نەخۆشی شەکرەی هەیە یان جۆری دووەمی نەخۆشی شەکرەشی هەیە بەڵام دەرزی ئینسۆلین بەکارەهێنرێ چونکە دوو جۆر دەرمان بە تایبەتی هەندی حەب کە لە بەیانیانا ئەخورێ زۆربەی نەخۆشەکان شارەزاییان هەیە کە پێی ئەوترێ ئەماریلودا ئونیل ئەمە زۆر بە ئاسانی لە پڕێکا شەکرە دائەبەزێنێ دەرزی ئینسۆلینیش ئەگەر ئاگات لێی نەبێت و یانی لە دوای دەرزیەکە بۆ نمونە دە دەقە چارەکێک شتێک نەخۆی لە پڕێکا شەکرەت دائەبەزێنێ ئەبێ پشکنینی شەکرە بکا بۆ نمونە سەیرەکە شەکرەی هەشتایە شەکرەی نەوەتە پێویست ناکە دەرزی ئینسۆلینەکە نەخۆشەکە بکا. کە وەرزشەکەی کرد ئیتر دوای ئەو پشکنینێکی تر بۆ خۆی بکاتەوە بە تایبەتی من دائیما ڕێنمایم بۆ شۆفێرەکان ئەوەیە زۆربەی کات شۆفێر ئەو جارە هیچ لە وڵاتانە گەر شەکرە بیدابیت سپی ئیجازەت نایەنێ بەڵام لێرە زۆر زۆر ئاساییە و ئیجازە. ئیجازەش ئەدرێت و هیچ کێشەیەکیشی نییە نابێ سەیارە لێ بخوڕن ئەبێ پێش ئەوەی کە ئەزانێ شەکرەیەتی سیاقەت بکا بچێت سەیارەکەی لێ بخوڕێ بەتایبەتی ئەوانەی زۆر بە بەردەوامی سەیارە لێ باشترین کات کەیە بۆی کە تۆ پشکنینی ڕۆژەکەو بکەی کە گرفتی بۆ دروست نەبێ؟ خۆی بۆ نمونە کەیسەکە دەرمانی هەیە هەیە دوو ژەمە هەیەتی هەیە سێ ژەمە هەیەتی هەیە یەک جاریش هەیەتی لەبەری ڕێژەکەی کۆنتڕۆڵە هەشە هەر نیەتی بەس لەسەر خواردن پلانمان بۆ داناوە کە ئەبێ لە ڕێگەی خواردنەوە کەیسەکە شەکرەکەی کۆنتڕۆڵ بکە پشکنینەکان جیاوازە بۆ نمونە گەر من نان نەخۆم بۆ کەسێکی تەبیعی لە خوار سەتەوە بێ ئاساییە 100 بۆ 100 و ئاوا دە ئەوانە ئەگەر نان بخۆم لە بەینی 100 بۆ 125 ئەگەر بڵێن لە دوای دوو سەعات دوای نان خواردنم من تێر و پڕ چەوری و پرۆتین و کاربۆهیدرەیتم خواردووە و هەمووی هەرس بووە ئەوە بەلایەنی کەمەوە لە بەینی 140 تقریبا لە خوار 140 ەوە بێ بۆ کەسی ئاسایی بەڵام ئەگەر بۆ ڕێژەی کەسەکان هەیەش دایمە شەکرەی بەرزە سێ مانگەکەی حەوتە هەشتە ئەوانە بۆ ئەو کەسانە ئەو پۆلێنکردنە ئەگۆڕێ جیاوازی هەیە بەڵام نەخۆشەکە پێویستە پێش وەرزش کردن و دوای وەرزش کردن پێویستە پشکنین بۆ خۆی بکات بزانی تا چەند ڕێژەی شەکرەکەی دابەزیوە ڕێژەی شەکرەکەی ئەمە زۆر زۆر گرنگە هەموو نەخۆشە پێویستە glucometer ێکی هەبێ لە ماڵ یانی جیهازێکی شەکرە. زۆر باشە لەگەڵ ئەوەشا پێش ئەم خاڵانە هەندێک کەسمان هەیە هەر لە سەرەتاوە کاتێک کە ئەزانێ تووشی نەخۆشی شەکرە بووە ئیتر دەروونی بە تەواوەتی تێک ئەچێت هەندێک جا وای لێ ئەوەنە قەلەق و ئەوەنە سترێسە بێت کەمە واکات زیاتر شەکرەکەی بەرز بێتەوە. کەواتە ئەتوانین بڵێین پێش ئەوەی کە ئەم ڕێنمایانەی دیکە جێبەجێ بکات پێویستە دڵ و دەروونێکی ئارامی هەبێت، ئیتر قەناعەت بەوە بکات لەوەی کە تووشی نەخۆشی شەکرە بووە بەڵام ئیتر ژیان کۆتایی نییە، ئەتوانێت بەپێی ئەم ژیان کردنە ئەم ژیان کردنە تەندروستەکە بتوانێت وردە وردە وا بکات کە شەکرەکەشی کۆنترۆڵ بێت. ئا بەڵێ خۆی ئەو زۆر زۆر گرنگە ئەوە نەخۆش ئەبێ ئەمە بزانێ نەخۆشی شەکرە نەخۆشیەکی درێژخایەنە بەڵام کۆنترۆڵە. ئەتوانرێ بە ئاسانی کۆنترۆڵ بکرێت چەنەها نەخۆشمان هەیە سێ مانگێکی بۆ نمونە دەیە دە بۆ پانزە بۆ شانزە بۆ زۆر بە ئاسانی کۆنترۆڵی کردووە هەشە هەر ئێستا لەسەر عیلاج نییە هەر بە کۆنترۆڵی خواردن و وەرزش کردن توانیوێتی ڕێژەی شەکرەکەی کۆنترۆڵ بکا ئەبێ نەخۆش تێبگا کە نەخۆشیەکی درێژخایەنە و لەگەڵ یایەتی هەتا مەدەل حەیات بەڵام بە ئاسانی ئەتوانرێ کۆنترۆڵ بکا بە ئاسانی ئەتوانرێ ژیان بکا بەڵام بەس تۆزێ یانی شێوازی ژیانی بگۆڕێ. جیاوازتر بێت. شێوازی جیاوا یانی جیاواز بێت لە خەڵکێکی بۆ نموونە ئاسایی. زۆر بەڵام ئێستا خۆشبەختانە وەرزشکردن نەک بۆ نەخۆشانی شەکرە هەموو کەسێک ئێستا قاعەکانە بینی خەڵک بڕوا بکە ئاوا یەتە ماڵەکەت جاری وایە سەیرەکەی بۆ من 50%یان زیاتر شەکر ناخۆن یانی زۆر باشە خەڵک زۆر هۆشیارە ئێستا زانیاری باشێ گرنگترین شت ئەوەیە کە هاوڵاتی زانیاری هەبێت دەربارەی نەخۆشیەکە چونکە نەخۆشی شەکرە ڕۆژ بە ڕۆژ ڕوو لە زیاد بوونە و پەیوەندی بە شێوازی ژیانیشەوە هەیە ئێمە جوڵانمان نییە سەیرەکەین بۆ نمونە قەڵەوی کاریگەریەکی زۆری هەیە ویراسە کاریگەرێکی زۆری هەیە لایەنی دەروون و سترێسێکە بەرزە چەوری خوێن بەرزە پەستانی خوێن ئەمانە هەمووی کاریگەری زۆری هەیە لەسەرمان بۆیە ڕێژەی نەخۆشیەکەش وردە وردە لە زیاد بوونە. ئەم شێوازی ژیان کردنی نەخۆشانی شەکرە لە گەورە و بچوکا جیاوازی هەیە لەوەی کە ئەمە هەندێک جار ئەبینین بەداخەوە کە مناڵانیش توشی نەخۆشی شەکرە ئەبن جیاوازە شێوازی ژیان کردنەکەیان و دەرمانەکانیش لەگەڵیا جیاوازە؟ بەڵێ عادەتەن مناڵ جۆری یەکەمی شەکرەیە لەبەرئەوەی پەنکریاسی بەتەواوەتی وەستاوە لە ڕشتنی ئینسۆلین ئەوە جۆری یەکەمی پێ ئەڵێن جۆری دووەم خۆشبەختانە زۆر بە ئاسانی ئەتوانێت کۆنترۆڵ بکەرێت لەبەرئەوەی پەنک ئینسۆلین پەنکریاس ئینسۆلین ئەڕێژرێ بەس بە کەمتر ناتوانێت سەیتەرە بکا بەسەر ئەو گلوکۆزەی کە لە خوێنا هەیە لەبەرئەوە لە مناڵا بەڕاستی چارەسەر قورسە قەناعەت ناکا یعنی تۆ پێڵێی شکلێت مەخۆ پێی بڵێ شیرینی مەخۆ یعنی زۆر قورسە بەتایبەت لە مەکتەبەکانە پێویستە هەموو خوێندنگەیەک کەسێکی هەبێ educator بێ یعنی ڕێنماییکەر بێ بۆ نمونە قەیچەکە با لە ژوورێکی تایبەتی خۆی هەبێ پشکنینی شەکرەی هەبێ بە تایبەتی ئەو مناڵانە ئاگایان لێ بێ مامۆستاکە ئەم مناڵە عادێ خۆ هەموو مناڵێک شەکرەی نییە لەوانەیە لە مەکتەبێکە لە بە تایبەتی لە ئیبتیدایی و هەتا لە متەوەستەوانەشە سێ چوار کەس وا هەبێ دایمە ڕێنمایی ئەکرێن دایمە متابعە ئەکرێن دایمە پشکنینیان بۆ ئەکرێت چونکە لە پڕێکا تووشی دابەزینی شەکرە ئەبن شەکرەیان بەرزەبێتەوە لەبەرەوە چارەسەرکردن بۆ تووشبوانی adult گەورە جیاوازە لەگەڵ ئەوەی حەتا پلانەکانیش بۆ ئەوان ئەگۆڕدرێ. باشە زۆر کات هەمیشە ئەڵێین کە خۆپاراستن باشترە لە چارەسەرکردن ئەگەر ئێمە بتوانین lifestyle ێکی باشمان هەبێ و وەرزش بکەین و خواردنێکی تەندروستمان هەبێ تووشی شەکرە نابین یان تووشی کۆمەڵێ لەو نەخۆشیانە نابین بەڵام ئەو کەسانەی کە تووشەبن تا چەند گرنگە ئەگەر لە خێزانەکەیا کەسێکە کەسێکی تر چاودێری بکات بۆ نمونە لە ڕووی دەرمانەوە لە ڕووی خواردنەوە لە ڕووی هەڵسوکەوتەوە لە ڕووی ڕۆشتن و مامەڵەکردنی ڕۆژانەیەوە ئەمە تا چەند گرنگە؟ بەڵێ من یەکێک دکتۆراکەم لەسەر. یانی ملتەزم بوونی نەخۆش بە دەرمانەوە بۆ بەڕاستی گەورەترین کێشەی نەخۆش ئێستا التزامی نییە بە دەرمانەوە سەبەب زۆر زۆرە بۆ نمونە یەکێک لەوانە خودی نەخۆشەکە خۆیەتی یعنی یەکێک لە شێوازی lifestyle ی نەخۆش بەدەر لە وەرزشکردن و بەکارهێ بڵێن خواردنی باش بەکارهێنانی دەرمانە. یانی گەر دەرمانەکانی بە ڕێکوپێکی بەکار نەهێنێ جاری وایە خواردنی باشە وەرزشیشی باشە بەس ڕێژەی شەکرەکەی ئەوە نیەت کە تەنها بۆ دوانە کۆنترۆڵ بێ پێویستە دەرمانیش بەکار بێنێ بەڵام هەندێک جار نەخۆشەکە دەرمانەکە بەکار ناهێنێ چەند سەبەبێک هەیە یەکێک لەوانە خودی نەخۆشەکە خۆیەتی سەیرەکەی تەمەنی هەیە زۆرە سەیرەکەی بۆ نمونە نەخۆشەکە نابینایە نابیستە ناتوانرێت کۆنترۆڵی خۆ بکە هەندێک کەیسمانەی بەتایبەتی و بەتەمەنانە خۆیان لە ماڵەوەن ناتوانن خۆیان چاودێری خۆیان بکەن بۆ نمونە هەندێک کەیسمان هەیە addict ە یعنی لەسەر مادە کحولیەکان ئەمانەش بە هەمان شێوە جگەرە ئەخوا بە بەردەوامی ئەمانەش یعنی یەکێکە لەوانەی کە ئەتوانێت دەرمانەکەش ئەخوا بەڵام ناتوانێت بە شێوازێکی گونجاو. گرنگترین شت ئەوەیە کە نەخۆش هەیە باوەڕی بە دەرمانەکە نییە یعنی بەکاری ئەشی هێنێت زۆربەی نەخۆشمان هەیە لە کەسوکاری خۆشمانەوە سەیرەکەی عیلاجەکە گەر حسابی بکەیت دەرمانەکانی لە مانگێکا 30 دەنک بۆ نمونە بەلانی کەمەوە بە پانزە ڕۆژ تەواوی کە سەیرەکەی هەر لەویا یەک دوانێکی لێ خواردە دەخۆ ئەوە هیچ سوودێکی نییە لەبەرئەوە نەخۆش گرنگە یەکێک لە سەبەبەکانی تر نەخۆش دەرمانی بیر ئەچێتەوە بە هەمووشمانەوە لەبەرئەوە زۆر ڕێگا هەیە تۆ بۆ نمونە بتوانی ئەو دەرمانانەت بیر بێتەوە هەر هیچ نەبێ هیچ نەبێت timer یا کەسێک کە لە ماڵەوە لەگەڵتا بێ ئێستا بۆ نمونە سەیرەکەی من دایکم لە ماڵەوە لەوانەیە خوشکەکەم بیری نەبێ دەرمانەکانی باتێ بەڵام خۆ کەسێکی تر لە دەرەوە خوشکێک برایەکێتی لە کاتی خۆیان تەلەفۆنێکی بۆ بکە یان box ێک هەیە بۆ دەرمان من لە دەرەوە بینیومە زۆر زۆر باشە ئەم box انە لە شەممەوە هەتا بۆ نمونە پێنجشەممە لە هەینیشی تایە دەرمانەکان هەمووی جیاکراوەتەوە لەم box ەیە ڕۆژی یەکەم شەممە پێویستە نەخۆشەکە ئەم دەرمانە سێژەمە بەکاربێنێ یەکشەممە دووشەممەی تر نەخۆشەکە خۆی بەپێی box ەکە جاری وایە یانی ئەگەر بۆ نمونە پاکەتەکەشی نەبێت هینەکەشی یانی بۆ نمونە لە پاکەتی خۆیان نەبێ ئەتوانێ هەر لەو box ەیە ڕێک دەری هێنێت و حەبەکانی جیا ئەکاتەوە ئەیخوا گرنگترین شت بۆ شت نەخۆش timer ە. یانی timer بۆ من لە مۆبایلە ئەوە زۆر بە ئاسانی ئەتوانێت چونکە لە نەوەی بە گەنجیشەوە ئێستا وای لێ تۆ هەموو دەرمانەکانیان بیرەچێتەوە بەڵام timer ئەتوانێت تۆ بۆ من لە سەعات ئەوەنە من ئەو حەپەم هەیە یەکسەر بیرتەخاتەوە کە تۆ ئەبێ پێویستە ئەو حەپە بەکار بهێنی و دەرمانەکانیش هەڵگرتنیان زۆر زۆر مهمە پێویستە ئەو دەرمانانە زۆربەی خەڵکە بینین سیرەکەی ئاوا حەبێک پاراستۆڵە حەبێکی ئاساییە یا دەرزی ئینسۆلینەکەی سیرەکە لەناو سیارەیە لە گەرمیە چونکە هەموو دەرمانێک پلەی گەرمی تایبەتی خۆی هەیە ئەبێ بەپێی ئەو پلەی گەرمی هەڵ ینی خەزم بکرێت بۆ منە سیرەکەی دەرزی ئینسۆلینە حەپە و دەرمانەکانیش پێویستە هەر هەمووی لە پاکەتی خۆیان هەڵبگیرێ. یانی بۆ نمونە حەب تێکەڵی مەڵحەم ئەکرێ تێکەڵی دەرزی ئەکرێ تێکەڵی شتی تر ئەکرێ پێویست ناکا پێویستە هەمووی لە box ی تایبەتی خۆیا و و بە شێوازێکی دروست بەکاری بێنێ نەخۆشەکە. بەڵێ شێوازە دروستەکەی هەڵگرتنی دەرزیەکە و حەبەکانیش پێویستە لە سەلاجە بێ یان لە دەرەوە لە پلەیەکی گەرمی گونجاوە کێشەی نییە. بۆ نمونە لە زستانا هەڵگرتنی دەرمان فەرقی هەیە لە هاوینا. بەڵێ. ئێستا و دەرزی ئینسۆلینەی کە نەخۆش یەکەم جار کە بۆ نمونە بۆ شوێنێ بسێز ئێمە لە سەنتەری شەکرە کە من نزیکی دوانزە ساڵ بەرپرسی ئەو سەنتەرە بووم نەخۆشەکە لە ڕانیەوە ئەهات یعنی تۆ جاری وا هەبوو سەیرەکەی نەخۆ شەکرەکەم بەم دەرزیە کۆنتڕۆڵ نابێ فعلا بەم گەرمایە ئەی بردەوە بۆ ڕانیە لە cool box ێک نەخۆشەکە یعنی cool box ێک هیچی تێناچێ بە 2000 3000 لەگەڵ خۆیان بهێنە هەر ئەوەش نا ئەم قا پەرداخە سەفەریانە بخەیتە سەلاجەوە ئێمە خۆمان ئەومان ئەیانێ پەرداخی سەفەریم خستە سەلاجەوە کە نەخۆشەکە ئەهات ئیتر تا ئەوێ بەرگەی ئەگرت لەبەرئەوە جیاوازە کە بۆ نمونە قاتی خوارەوەی سەلاجە عادەتەن زۆر زۆر موتمەئینە بۆ ئەو دەرمانانەی کە نەخۆشەکە هەیەتی پێویستە لەویا هەڵی بگرێ و هەنێ دەرمانیش لە بۆ نمونە توانی هەر لە ژووریشا دایبنێی بەڵام من بڕوا بکە کاتی دکتۆراکەم کە پرسیارم لە نەخۆشە کرد ئی بۆ ئەوەی دەرمانەکەم بیر بێتەوە کە چێشتم لێ ناوە لەگەڵ ژەمەکەیا لە تەنیشت تەباخەکەوە دەرزی ئینسۆلینەکەم داناوە دوای ئەوە ئیش ڕێژەی شەکرەکەم کۆنترۆڵ نابێت تەبعەن ئەبێتە مادەی کریستاڵی و هیچ ئیسفادەیەکی نابێت کە نەخۆشەکە زەرەری پێ ناگەن بەس ئیسفادەشی نابێت کە نەخۆشەکە ڕێژەی شەکرەکەی کۆنترۆڵ بێ. زۆر باشە وەکو دوایین پرسیاری من بە پێی ئەوەی کە بەڕێزتان ماوەیەکی چەند ساڵێک خۆش ئاماژە و پیا لەو سەنتەری شەکرەیە بوون ئامارەکان ئێستا دڵخۆشکەرن یانی کەم بوونەتەوە ڕێژەی شەکرە یان هەر بەرزبوونەوەی پێوە دیارە؟ وەڵایی کاک سەرکۆ بەپێی ئامارە جیهانیەکان، بەپێی ئاماری WHO، بەپێی ئاماری ڕێکخراوی شەکرەی نێودەوڵەتی و ڕێکخراوی شەکرەی ئەمریکی، ئامارەکان ڕۆژ بە ڕۆژ نەخۆشی شەکرە لەبەروی نەخۆشیێکی درێژخایەنە، چارەسەرەکەی تا ئێستا بەس کۆنتڕۆڵکردنە بە ڕێگەی دەرمان و شێوازی گۆڕینی ژیان ڕوو لە زیاد بوونە، بەڵام ئێمە خۆشبەختانە یانی لە شاری سلێمانیش یانی لە هەرێمی کوردستان بە گشتیش ئەم ئامارە ئێمە هەموومان سەنتەرەکانە بین ڕۆژانە نەخۆش کەیس داخڵ ئەبێ خۆی نەخۆش مشکلەی نەخۆش ئەوەی ئەم ئامارانە دەقیق نییە لە هیچ شوێنێکە لەبەرەوەی ئێستا هەر خوانەخواستە لەناو ئەم ستۆدیۆیە ئەگەر پشکنینێکی شەکرە بۆ کەناڵی کورسات بکەیت بەشێکی شەکرەی هەیە ئەو اعتیادی خۆی ئەزانێ و لەسەر عیلاجە بەشێکی شەکرەی هەیە بەڵام نەیزانیوە هەر خۆی شەکرەی هەیە نەیزانیوە گەر پشکنینی بۆ بکەی لەوەی لەو دەقەیە دەربکەوێ و بەشێکیشی ئامادەیە بۆ ئەوەی کە تووشی نەخۆشی شەکرە بێ لە داهاتووە وەکو ئەوەی پێم وتی لە 100 بۆ 125 ئامادەیە بۆی کە لە داهاتووە بەهۆی هەر هۆکارێکەوە بێ کە ئاگای لە خۆی نەبێت تووشی نەخۆشی شەکرە بێ بەشێکیشی ئەوانەن کە خۆشبەختانە شەکرەیان نییە لەبەرەوە ئامارەکە بەڵام ئێمە زۆر کەیسمان هەیە بەهۆی هۆشیاری زۆرە و بەهۆی زانیاری دەربارەی نەخۆشیەکە ڕێژەکەیان کۆنترۆڵە بە تایبەتی لە سەنتەرەکانە و لە مەڵبەندە مەڵبەندەکانە و لە بنکە تەندروستیەکانە و لە ئیستیشاریەکانە یانی ئێستا پسپۆری خۆراک زیایی کردووە پسپۆری شەکرە زیایی کردووە هۆشیاریەکە زیایی کردووە ڕێنماییەکە زیایی کردووە یانی بە شێوەیەکی دروست توانیویانە بە گشتی ڕێژەی شەکرەکە کۆنترۆڵ بکەن بەڵام ئامارەکان بە گشتی ڕوو لە زیاد بوونە. دەسەکانت خۆش بێ سپاس بۆ تۆ سپاس بۆی کە کۆمەڵی هۆشیاری داینە لەسەر ئەوەی کە چۆن وەرزش بکەین چۆن خۆراک بەکاربێنین و چۆنیش دەرمان بەکاربێنین سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس.